گەشتکردن لە فڕۆکەخانە. سلام سلام سڵاو. ڤیزا ڤیزا ڤیزا. پاسپۆرت پاسپۆرت پاسپۆرت. بلیت بلیت. تکت. پەرواز پەرواز پەرواز. فڕین. فرودگاه فرودگاه. فڕۆکەخانە. فرود فرود. نیشتنەوە. سالن انتظار سالن انتظار. هۆڵی چاوەڕوانی. مسافر مسافر. گەشتیار. چەمەدون چەمەدون. جانتای گەورە. دو بلیت میخوام دو بلیت میخوام. دوو تکتم دەوێت. رفت و برگشت رفت و برگشت. ڕۆشتن و گەڕانەوە. بلیت یەکسەرە بلیت یەکسەرە. تکتی ڕۆشتن. یک طرفه یک طرفه. یەکسەرە. درب خروجی درب خروجی. دەرگای دەرچوون بۆ فڕۆکەکە. سوار شدن سوار شدن. سواربوون بۆ فڕۆکەکە. مهماندار مهماندار. میواندار. لطفا برام چای بریزید لطفا برام چای بریزید. تکایە چایم بۆ تێکەن. هواپیما حرکت کرد هواپیما حرکت کرد. فڕۆکەکە ڕۆشت. ایستگاه قطار ایستگاه قطار. وێستگەی شەمەندەفەر. نەقشە نەقشە نەخشە. تکایە بیرتان نەچێت لە یوتیوب subscribe م بکەن. بە هیوای سوود بینین.